يلا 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 يلا. ئای دڵ و ژیان و هەناسم، دڵ و ژیان و هەناسم، دڵت لێ بردم کچێ، وەرم پێ بڵێن هاوڕێیان ئەو چۆڵە بۆ شوێ دەچێ. وەرن پێ بڵێن هاوڕێیان ئەو چۆڵە بۆ شوێ دەچێ. من و کاکە سوڵتان مومان ببەینەوە ناچێ، من و کاکە سوڵتان مومان ببەینەوە ناچێ. کاک بارزان گوێ بگرە بۆ تۆ بەزایە ناچێ، سوڵتان بۆ منی هێناوە بۆ ئەو بەزایە ناچێ. سوڵتان دەڵێ شەربەتە و تامی لە بیرە دەچێ، سوڵتان دەڵێ شەربەتە تامی لە بیرە ئەچێ. ئەچەندە جوان و پەسەندی هەر دەڵێ ئاوی مەندی، یابانێ دەوڵەمەندی سێی کوێستانی لەندی، ئاوازی بۆ دادەنێم وەک عەباسی کەماندی، دەحنانەی بۆ ڕیزەکەم وەکو قادر مامەندی، جارجاریش حەیران دەڵێم هەر وەک ڕەسووڵی گەردی. ئای جارجار شەڕێ دەکەم وەک وەحیدی مرادی، نەیبا لە تۆنی سەرێ بۆ شابژی بە شادی، لەگەڵمان مەریوانم تۆ کابرایەکی مەردی، ئەمنیش ناوێرم بیخۆم بیرێ یاخود ساردیە. دەردت لە من زێڕنۆکە هەستە بچینە هەڵپەڕکە، دەردت لە من زێڕنۆکە هەستە بچینە هەڵپەڕکە. جێی ئومیدی کوردانە سڵاو بێ لەو کەرکووکە، جێی ئومیدی کوردانە سڵاو بێ لەو کەرکووکە. قوربانی ئەو سینگەت بم بێتە پشتی مۆنیکا، گەعدەی کاکە سوڵتانە بە جوانی گوێم بۆ شلکە. پێم وابێ کاکە سوڵتان ئەو شەو فێڵمان لێ دەکا، گوێت لە من بێ کاک بارزان بە جوانی گوێم بۆ شلکە. ئەمن قومێکم لێدا بە شایەتی ئەو خەڵکە، بەڵام قومێکی دی لێدەم پێم وابێ فولم دەکا. ئای گوڵی سەر تۆپی زەوی ماڵێ بابم کەژاڵە، هەروەکو مانگی 14 ڕۆی بەنێو هەوری تاڵە، هاڵ و میلی نەخشاوی خستە ژێرە و دەسماڵە، عەشقی بەرزی باڵای تۆم ئەوە سەڵای ساڵە، دامەکەی وەک سەردیە شەرابی کۆنە ساڵە، کاک مەریوان نیو پێکی خوارد چی سەرەکەم خەیاڵە، بەخوانی پێکی خواردووە وەبزانم خەیاڵە. ئەی دەرددیم کەوێ ڕابی وەک تۆ دێکەیوانە، ئەرێ دەڵێی لیرێ عوسمانی هەت بەگەڵی خەڵانابی، هەدەڵێی لیرێ عوسمانی هەت بەگەڵی خەرانابی. سێ دەوڵەتی پەیوەست کرد تورک و ڕۆم و وابی، مەستی دەڵێی شەرابی، چەوری دەڵێی کەبابی، شیرنی دەڵێی خوڕابی. گەعدەی کاکە سوڵتانە پایە دەربێ جەناوی، خودا بۆ خۆی دەزانێ پایە دەربێ جەناوی. دەعوەتی کاک سوڵتانم نۆرم گەیە جەنابی، شەربەتی بۆم هێناوە پایە دەربێ جەنابی. وەڵڵاهی فەرقی نییە سوڵتان لەگەڵ شەرابی، بەخوای لەگەڵ شەرابی. ئەی ناشەس و بەخت و خەم بۆ کز لە کەربەم ئەی خەم، تەلاق شەس و بەخت و خەم بۆ کز لە کەربەم ئەی خەم، دایبە لە تۆنی سەرێ ئیتر تەحەمول ناکەم، لەگەڵ کاک مەریوانە قیامەت بەرپا دەکەم. جارێ تۆ لێی مەخۆ تا خۆم تێستێکی ئەکەم، جارێ تۆ لێی مەخۆ تا خۆم تێستێکی دەکەم. ئەی شەوێیە تا بەیانی بەرامبەری چاوانی، ئەی دانیشی لێی بڕوانی سینگەکەت عەوزوکانی، بۆ مەلەکەی میسرنی کافر بۆ ئەندە جوانی، ئەوە بەسمی هەڵمەتە بە خاکی کوردستانی، ئەوە بەسمی هەڵمەتە بە خاکی کوردستانی. ئەو بەسمەی پێ دروست کردوین دەبێ دنیا پێبزانی، گەعدەی کاکە سوڵتانە شەوگارێک تا بەیانی، مەریوان ماباتی دەیڵێ بە جوت لەگەڵ بارزانی، کاک بارزان ئوستادە هەموو دنیا دەزانی، سوڵتان فێڵمان لێ دەکا بە خاکی کوردستانی. شەربەتت نەهێناوە سوڵتان دەبێ بزانی، شەرابت بۆ هێناوین بە خاکی کوردستانی. ئەو شەو مەریوان بستەوە شەوگارێک تا بەیانی، لەباتی بستەوە عازیاوە دەستەوە بۆ سلێمانی. ئەیاتەوە دەیاتەوە خاکم بە بەرپاتەوە، دەیبا لە تۆنی سەرێ وا قوڕگم کراوەتەوە، مڕدەدام بە عەرزە بڵێن یارت هاتەوە، بە ئیمانم مەشوبە کاک مەرە نەیخواتەوە، ئەگینا بەو قورئانە لەسەر لا ئەڕواتەوە، ئەگینا بەو قورئانە لەسەر لا ئەڕواتەوە. ئەیاتەوە بابێتەوە خاکم بە بەربێتەوە، هاتەوە بابێتەوە خاکم بە بەربێتەوە، سەبرینم دە قەلبیدان هەموو دەبوو، سەبرینم دە قەلبیدان هەموو دەبوو دەگولێتەوە. لە گوڵ خونچە جوانترە کاتێ خۆی دەکاتەوە، پێم خۆشە پەروانە بم بە دەوری باڵاتەوە، زەمانە وای لێ کردوین دەستم پێت ناگاتەوە، ئەوە خەتای هەڵمەتە ئەوە بیر دێتەوە. گەعدەی کاکە سوڵتانە، گەعدەی کاکە سوڵتانە لەو کەلێنم دیتەوە، کاک سوڵتان ژێ بگرە بۆ شێخەی کانیکەوە. بەوەندە سەرخۆش بووم چون قەت نەمخواردۆتەوە، چون قەت نەمخواردۆتەوە. ئەی دەوای دەردەکەم ژاڵە، دینم بۆ تۆ پاتاڵە، نایەوە قومری بەچوون چینە ئەو کێو و یاڵ. هەنا قسەمان تێکەڵ کرد غەمی دنیای ڕاماڵە، لەگەڵ مامە ڕیوانم جار جار پێی دەڵێم خاڵە. خاڵە ئەوە شەربەتە بۆ بەوە نییە تاڵە، چونکە نەیخواردووەتەوە ئاویش بخوا خەیاڵە، چونکە نەیخواردووەتەوە ئاویش بخوا خەیاڵە. سەرچۆپیم بجوانان دەردت لەم من هەڵاڵە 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 هەڵاڵە. سەرچۆپیم بجوانان دەردت لەمن هەڵاڵە، پێم بڵێ شێتان لە ماڵە، سوارە و پیادە وەک خڕبن ڕاوی مامزی چاوکاڵە. بەخەون ببووە یارم دەستم لە گەرمی ئاڵا، خودایە نەیدەی بە کەس ژینی پڕ ئاو و ناڵە، خودایە نەیدەی بە کەس ژینی پڕ ئاو و ناڵە. گەعدەی کاکە سوڵتانە، گەعدەی کاکە سوڵتانە، نەڵێی خەیاڵە، مەریوان مەهابادی لە بنوێنێ قرژاڵە. جوابی کاکە بارزانە بەندەکەی من عەواڵە، چونکە مەریوان مەهابادی ئا بەوەندە خەیاڵە، قەت قەتی نەخواردۆتەو ئا بەوەندە خەیاڵە. هەموو خەتای هەڵمەتە هەڵمەت ڕۆستەمی زاڵە، ڕەبی ئاهی مەریوان بەگژت داچێ ئەو شاڵە، بەگژت داچێ یەو شاڵە. ئەی وەرە لە لام دانیشە خۆ لە کۆشکە ئەسرنی، وەک من پیر و پەکەوتەم خۆ بە تۆش ناڵێم پیرنی. من کە برایەن نەزانم خۆ تۆش ئەوە نەژیرنی، گوێ بگرە مام مەریوان تۆش ئەوە نە فەقیرنی، سەجاری خواردووەتەوە تۆش ئەوەنگە فەقیرنی. ئای ماڵە بابم من لەکە غەم و دەردم گەڵێکە، داوای گوارەی زێڕ دەکا یارم بۆ وام لێ دەکا، وا مەکە یار وا مەکە ئاخر بۆ وام لێ دەکا. گەعدەی کاک سوڵتانە بە جوانی گوێم بۆ شلکە، کاک بارزان گوێ بگرە بە نووری پاکی مەکە. من شایەدم مەیە بە شایەدی ئەو خەڵکە، مەریوان قەت نایخواتەوە بە نووری پاکی مەکە. بەس تۆ زۆرت خواردۆتەوە هیچ شتێ کارت لێ ناکا، هیچ شتێ کارت لێ ناکا. ئەوەی وەرە لەلام دانیشە بڵێ بیبژە بەرگم، ئەو گوڵەم خۆشتر دەوێ، ئەو گوڵەم خۆشتر دەوێ، لە خۆم بە قەبری نەرگم. دەورە لەلام دانیشە، دەورە لەلام دانیشە، عەشقی لێوی تەنکم. بۆ مام مەریوانە ڕێزی دەگرم وەک باوکم، لە قەسەی گۆرانیدا، لە قەسەی گۆرانیدا، ئەمنیش وەکو ئەو چاکم. وەڵا ئەوە شەربەتە ڕێزی دەگرم وەک باوکم، بیلا ئەوە شەربەتە. ئەی خەم و دەردم گەڵێکە لەسەر ئەو سینگەم جێکە، یا بڵێ دڵداری تۆمە یان بە فەوری جادوم کە، یا بڵێ دڵداری تۆمە یان بە فەوری جوابم کە. دووبارە کاکە سوڵتان خودایە چیم پێ دەکا، دووبارە کاکە سوڵتان خودایە چیم پێ دەکا. کاک بارزان گوێ بگرە، کاک بارزان گوێ بگرە، دیفاع لە خۆت مەکە، کاک بارزان گوێ بگرە، ئیتر تۆ دیفاع مەکە. ئەگەر ڕاست دەکەی برام هەستە تۆزێک ڕێگاکە، ئەگەر ڕاست دەکەی برام هەستە تۆزێک ڕێگاکە. وەڵاهی بە بیلایی کاکە هەڵمەت فێر مەکە، فیل ئەوەی بخواتەوە بەخوا ڕێی خەڵت دەکا. ئەوە مەشڕوبە برام بوختان بە شەربەت مەکە. ئەی قەدەباریکەی خەڵت ڕوو با دانیشین دوو بە دوو، لەسەر لوتکەی هەرمە بە تۆ بە بەرۆستە بەدڵ و کەپرێکەی بۆ سازەکەم لە داری ئاڵ و باڵ و. ئەوە بەرزانی جەعفەر لە گۆرانی گەرم بوو، لەگەڵ خاڵم مەریوان بەندێ دڵێم ڕووبەڕوو. بەو قورعانە من خواردم بۆ شەربەتی مێوژ بوو، ئەگەر بیرە بوایە ئێستا هەموویم خواردبوو، ئەگەر بیرە بوایە یەک دانەی نەمابوو. ئەی سەرچۆپی هەموو جوانان، جوانی بەڕاستی جوانی، جوانی لەبەر دڵانی، جوانی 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 لەبەر دڵانی. ئەخودا بۆ خۆی دەزانێ دەڵێی هۆری ئاسمانی. سەد سڵاو لە کاک ئاسۆ موخلیسم بۆ کاروانی، چاوی هەرچیان ماچ دەکەم دەبێ دونیا پێبزانی. بە خۆشحاڵیەوە دەڵێم لە گەعدەی کاک سوڵتانی، لە خزمەتیدام بۆی دەڵێم بەر تەرخانی. بۆ خانەمان خوشتەپا دەبمە نەجمەی سەرشانی، میوانی کاک سوڵتانم خۆم بە پێ خۆش ئازانی. کاکە بارزان وا دەڵێ بۆی دەڵێم بە گۆرانی، دەڵێ گەر بیرە بوایە بە خاکی کوردستانی. هەر هەمووم دەخواردەوە مەریوان چاک دەزانی، ئەمنیش دەزانم برام زۆر جوانی لێ دەزانی، زۆر جوانی لێ دەزانی. ئەرەوەی وەرە لەلام دانیشە ئەتۆم خۆشەوێ بە دڵ، دەستی لێ هەڵناگرم هەتا نەمنێژن لەگەڵ. ڕاستەکەی دەخۆمەوە بەڵام نایخۆم بە بتڵ، یەک تەبیعەتم هەیە عەرەق خۆم بە سەتڵ، یەک تەبیعەتم هەیە عەرەق دەخۆم بە سەتڵ. ئەی خودا بۆ خۆی دەزانێ تاکەی شێت و شەیدات بم، خودا بۆ خۆی دەزانێ تاکەی شەیت و شەیدا. ئەی لەیلا یاری بە وەفا قوربانی وەفا بێ. خۆش بم، ماڵتان لە کامە شوێنە؟ قوربانی مەنتیقەش بم، دووبارە کاکە سوڵتان، قوربانی لاوینت بم، لە خزمەتتدا هەمە، قوربانی لاوینت بم. کاکە بارزان وا دەڵێ، گوێت لێ بێ بابی بابم، بە بتڵ دەیخواتەوە، قوربانی ماحیدت بم، قوربانی ماحیدت بم. ئەی وڵە وای دەردم مەوچەیە، زۆر بەلار و لەنجەیە، مەمکی دەڵێی کوبەیە، بەشی وەک داری نەیە، بەرام بەزیری دەیە، بۆ سوڵتان لەو گەعدەیە، لەگەڵ مامەر میوانم، لەگەڵ مامەر ئیوانم، شانسی تەبەقەی هەیە، بینیومە خواردوویەتۆ لە نزیکی ڕانیەیە، ڕاست دەکەی دەخۆمەوە، بەس ڕقم لە بیرەیە. ئای من ئارەق دەخۆمەوە، ئەوە لای من مەزەیە. ئای گەعدەی مامە سوڵتانە، بەرە بەنزینی دەیە، سەڵیادی مامە لاوی هەر وەک باوکی گوندەیە، قارەمان قوشتەپەی و چی خزمی قوشتەپەیە، بۆ ئاسۆ حەلاقە ڕێزی تایبەتی هەیە، بۆ گەیلان درایڤەر کابرایەکی گوندەیە، ئەبێدی حەمە کیلۆ ڕێزی تایبەتی هەیە، بە خۆشی خێردارە و هەرچی سورچیمانەیە. ئەی دوو لێوی شەکەربارت هەر دەڵێی پستەی خامە، دوو لێوی شەکەربارت هەر دەڵێی پستەی خامە، لەنجەی بەر بە یار یارت دەڵێی مامزی ئارام، هەی خەت و ئای خاڵ قوربانت بم. بێوێنەی لە خەت و خاڵ بێوێنەی هەر دەڵێی کەوی ڕامە، سینە شاری هەولێرە هەمووی شەقام شەقامە، سڵاو لە کاک بارزان بێ بۆ من لە زێی سێمامە، ئەمن جوانی بۆ دەڵێم بۆ من لە زێی سێمامە، لە بەندی کۆمیدی بەخوای دەڵێن سەدامە سەدامە، لە سەدامیش وەڵاهی ئەو زیاتر بەسامە ئەو زیاتر بەسامە، گەعدەی کاکە سوڵتانە دەخوێنم لەو مەقامە، کاک بارزان دەخواتەوە دەخوێنێ لەو مەقامە، بە بتڵ دەخواتەوە لە کن منی ئیستقدامە، ئەمنی زۆر حەزم لێیە بەڵام دەڵێن حەرامە. ئەی ژمەڵە شەیگری یەکی دا کەڵک و برێ سەیارەیە وەرگەڕانە شۆفرمانە شاکر دای بە لە تۆنی سەرێ بەرەی جافر گڕی گرێ بۆ مامە سوڵتانە قیامەتمان بەرپا کرد بۆ خاڵە مەریوان با نەڵێ بوختانی کرد پێرێ شەو لە نادی بوو وێری ئەم و ئەویە کرد پێرێ شەو لە نادی بوو وێری ئەم و ئەویە کرد وێری ئەم و ئەویە کرد. هەی بە ماڵی شێخ مەولانا دڵم باری غەمانە لەو خاڵەت و لەو لێوت لەو لێوت لەو لێوت لەو لێوت کامیەی ماسکەم لەو جوانە ئیدی بێ بغز و کینە لێم مەدە تیر و تانە ئەوە خەتای هەڵمەت بوو بە خوێن ئەو شەهیدانە بەڵام ئەو بەزمە ناکا مەریوان بابی شێروانە لە خۆشی کاک سوڵتانە کە دێڵم لەو بەندانە لەگەڵ ئوستاد بارزانم جوان دێڵێ لەو بوختانە وەڵڵاهی بە بیللایی بە سەری ئەو دۆستانە ئەوەی کاک بارزان وتی بەخوای هەمووی بوختانە برام هەمووی بوختانە. ئەرەوەی مانگرات و ڕۆژهەڵات دای لە پرچی مەهاباد داشبەری و حەمەمیانی عەلیاباد و حاجیاباد بەرەی جابری گەرم بێ هەتا بەیانی نەڕوات دیناسە مام مەریوان قەت بوختان بۆ کەس ناکات بەو ناونیشانە دەڵێم کە بلا جاکی ئەخوارد بەو ناونیشانەش دەڵێم کە بلا جاکی ئەخوارد. ئەی دەردت وێم کەوی خانزاد ئەو ڕەنجەم لە دەی ببات ئەی دەردت وێم کەوی خانزاد ئەو ڕەنجەم لە دەی ببات دانیشتم لە گۆشەیەک غەمبار غەمگین کزومات حەیفە ئەو قۆڵە سپیەت 15 ئازاری بدات گوێ لە من بێ کاک بارزان گوێ بگرە ئەو بەندە هات ڕەبی خودا ژیری من بی تۆ لەسەر پردی سیڕات تۆ لەسەر پردی سیڕات. عەین یەدەماکی یەشەوە درۆت پەیوەستن پێکەوە هۆری من لە خەونا دیوە مەعلومە ئەوڵە ئەوە هۆری من لە خەونا دی مەعلومە ئەوڵە ئەوە هەمووی خەتای خۆمان دەسەگەرم بەس سەرەوە. ئای قوربانێ بە مامۆستا مەیە تۆنی خوارەوە بۆ مامە مەریوان پشت و پەنای من ئەوە من بوختانی بۆ ناکەم بۆ شێخی قەدری ئەوە لەسەر بردەکە سیڕەت بە منی دەگێڕنەوە ئەی بە منی دەگێڕنەوە. هاتەوە هاتەوە بابێتەوە خاکم بە بەر پێتەوە سەبرینم لە قەلبیدان هەمووت بۆ دەکولێتەوە سەبرینم لە قەلبیدان هەمووت بۆ دەکولێتەوە هەرسێ تەڵاقم کەوێ قەتم نەخواردۆتەوە بوختانە و بە منی دەکا بوختانە ئابەو شەوە بوختانە و بە منی دەکا بوختانە ئابەو شەوە گەعدەی کاکە سوڵتانە گشت لێی دەخڕیکەوە بە خۆی و کوڕەکەی هەر دڵخۆش بن پێکەوە لێرە کۆتایی وێنە لێرە کۆتایی وێنە لێرە کۆتایی وێنە ئەو شێخەی کانیکەوە ئەوەی وتمان خۆشی بوو. هیچ کامان ناخۆینەوە. هەڵمەت شەوتا بڵاوی. کەیتەوە. بەخۆش. بەخۆشیتان بەخۆشیمان ئەوە شتێک بوو بەخۆشی کاکە سوڵتان و کاکە هەڵمەت مەتک داوای کرد لەسەر دەستوری ئەوان بوو هیوادارم جێی ڕەزامەندی هەموو دۆست و ڕەفیق و هاوڕێ و جێگرانی بەڕێز بێ دەست و چاوی هەردووک ئوستادی خۆشەویست جەنابی ئوستاد زانیار کوردی و مامۆستای بەڕێز کاک ڕێواری خۆشەویست کاک هەڵمەت مەتک مامۆستای گوڵ کاکە بارزانی خۆشەویست و کاکە سوڵتان پیرۆز بێ و هەمیشە لە خۆشیدا بن چەپڵێکی عازری بۆ خۆتان بژین و هەمیشە لە خۆشیدا ئیشەڵڵا.